ئەوتر الفحات ئە الئسلامە بۆ ئەوە بووە کە ئەو منطقە ئیسلامی پێبگا نەک بوو ئەوەی بە زۆر خەڵ موسڵمان بکرێ. بە هیچ شێوەیە خوای گەورە ڕێگەی نەداوە کە بۆ ئیمان هێنان بۆ مسلمان بوون خڵک زۆری لێکری. بە دلیلی ئەوەی دەیان ساڵ ئیسلام سەدان ساڵ ئسلام. هزاران سال إسلام تصلاتي صلاتي هبوة جيشي هبوة قوتي هبوة وخاوني دا صلاتي خوي مسيحيو يهوديو أفكاري تريش لجير سيبري دا صلاتي إسلامي هر هبوة كذولي لنكراو أو بختاني دروزنكانا أو ناحقي أوانا ألين فتوحاتی ئیسلامی بۆ داگیرکاری بووە و بۆ ئەوە بۆ خەڵکی بە زۆر ئیمان بێنێ و بۆ فراوانکردنی دە سەڵات و پاوانخوازی و تەوە سعی بووە. نا ئەگەر ئێمە بڕۆین ژیانی ئمامی و عمەر بخۆی بخێنینەوە بۆ فتوحاتی ئیسلامی بخێنینەوە بۆ ماندەکەوێک کە فتوحاتی ئیسلامی زۆر جیایە لە یحتیلال و داگیرکردنی، شەرخوازەکان و هێ دەسەڵات خوازەکان و هێز دنیاویستەکان. ئەوان قیاسی خۆیان قیاسی دەسەڵاتی ئیسلامی لەگەر دەسەڵی خۆیانەکە. دەسەات لە ئسلاما خزمەتکاریە دەسەڵات لە ئیسلاما مەسئولیەت و بەرپسیارییە ئیما محمد پێمانەڵێ. پێمانەڵێ کە دەسەڵات بۆ خزمەتتی خەڵکە، داهات و دەسکەوتی، ئەو وڵاتە هەبێ بەشی هەموو خەکی لێ بدرێ نابێ قۆڕ بکرێ بۆ پۆلێک و پێێڕێک و خەڵکی تری لێ مەحرموم بکری ئمامی عومەر بە ڕەحمد بێ بە قازەکانی ووتووە هەبێ دەرگاتان لەسەر پشت بێ هەبێ بەدەم مەزڵوو مەکانە و بچن هەر کەسێک بێ ژن بێ پیا و بێ مناڵ بێ مەسیحی بێ لەسەر هەج عقید و بیر و باوەڕێک بێ هج رنجي كي هبي لاج استي كي كوملايتي هبي هبي قاضي ان راون بشن بدم يوا ما في بو وبدم و لقوما وانا وبن وحقي مظلومة كان نزال مكان بسين نوا كاما بعملي نقب نظري شد نظري اسانا وباسي ديمقراطية كي آسي إنسان دوستي وما في مروفة كي بەڵام مختێ د سەڵاد وەرەگری خەڵکە چەوشێنیتەوە